ئێمە کاتێک گەشتێک دەکەین بۆ شوێنێک، تاکە شتێک کە بیری لێکەینەوە شوێنی مانەوەیە. شوێنی مانەوەمان دەبێت چۆن بێت؟ ئەو هۆتێل و مۆتێل و شوێنانی کە دەبێت پشووەکانمانی تیا بەسەر بەرین، تایبەتمەندییەکەی ئەبێت چی بێت؟ چ شتێک بڕیارەدا لەوەی کە من شوێنێکم بەدڵ بێ و شوێنێکم بەدڵ نەبێت؟ ئایا ئەستێرە گرنگە بۆ هۆتێل و مۆتێلەکان؟ ئەستێرە بۆ من گرنگە یان نا؟ یان نرخ گرنگە بۆ من؟ پاک و تەمیسی و خاوێنی شوێنەکە گرنگە بۆ من یان نا؟ view واتە دیمەنی ئەو هۆتێل و مۆتێلەی کە تیایا مێنیتەوە گرنگە یان نا؟ خزمەتگوزارەکانی نێو هۆتێل و مۆتێلەکە گرنگە یان نا؟ ئەمانە هەموو یەکن بە پرسیار. ئەمڕۆ بە میوانداری زۆر بەڕێز عەتا ئەنوەر سەرۆکی کۆمەڵەی کۆمپانیا و نوسینگە گەشتیاریەکانی شاری سلێمانی وەڵامیان لێ دەدەیەوە کاک عەتا زۆر زۆر بەخێر بێی زۆر زۆر سپاس بەیانیت باش کاک عەتا بەخێر بەیانتان بێی. باش سپاسی ئێوە ئەکەم کاک سپاس. عەتا هەر لە گەشتە هەر کەسێکمان گەشتێ بکەین یەکەم شت کە بیری لێکەینەوە شوێنی مانەوەیە زۆر ڕاست. چ شتێک بڕیارەدا لەسەر شوێنی مانەوەمان کە ئێمە دیاری بکەین بەڵێ دەستنیشانی بکەین؟ زۆر سپاس بۆ هەڵبژاردنی تەوەرەکە کە بەشێکی زۆر گرنگە لە کاتی ئەو گەشتەی کە بەڕێزتا ئەیکەی یان ئەو گەشتیارەی کە ئەیکا ئێمە بە ئەو گەشت ئەو هۆتێلانەی کە هەڵی دەبژێرین لەسەر خواستی گەشتیارەکە خۆیەتی زۆربەی گەشتیاریە دێت خۆی ئیستا لە ڕێی سایتەکانەوە سەیری کردوە فلانە ئوتێلی بەدڵە فلانە ئوتێلی بەدڵ نیە فلانە ئەستێرەی بەدڵە زۆر جار هەیە ئەستێرەکان لە نێوان خۆیانا جیاوازیان هەیە وەکو بەڕێزت فەرموو ڕوەکەی view ەکەی هەنێکی هەیە لەسەر بەحرە لەسەر ئاوە هەنێکی هەیە لەسەر ناو شارەکەی هەنێکی لە ناو لەسەر ئەو باخچەی ناو ئوتێلەکەیە ئەمە هەمووی دەگەڕێتەوە بۆ سەر خواستی گەشتیارەکە خۆی ئەگەر خۆی خواستیشی نەبوو ئێمە ئەتوانین ئەو پێویستیانەی کە هەیە بۆ دابینکردنی شوێنەکە یان شوێن حەوانەکەی پێی دەڵێن ئەڵێن ئەم ئوتێلە ئەم شوێنانەی تیایە ئەم ژوورەی تیایە بەو شێوەیە فڵانە قاتی وایە فڵانەی وایە بەپێی ئەوەی پیشانی ئەین ڕەسمەکانی پێ پیشانەین سایتەکە ئێنێ خۆی سەیری کا لەسەر هەڵبژاردنی خۆی ئێمەش هەڵەسین حەجزی هوتێلەکەی بۆ ئەکەین. زۆر باشە جا کاک عەتا ئەگەر یەکێ ویستی بچێ بۆ سەفەر گەشتێکی باش بکا ئەگەر بۆ دەرەوەی ئەو ناوچەیە بێ کە خۆ تیای ئەژی بۆ دەرەوەی وڵات بێ پێویستەکە ئەو شوێنەی کە هەڵی ئەبژێرێت بۆ ماوەی چەند شەوێک تیای ئەمێنێتەوە ئەو خاڵانەی کە زۆر زۆر گرنگن پێویستەکە کە گرنگی پێ بدا لەو شوێنە خۆیان لە چیا ئەبیننەوە زۆرتر ئارامی ناوچەکە کە ئەو هۆتێلەی تیایە تا چەند گرنگە کە گەشتیار زۆر بیری لێ بکاتەوە. ئەگەر بەڕێزتان سەردانی زۆربەی زۆری کۆمپانیا و نووسینگەکانتان کردبێت کاتێک کە گەشتێک یان لە کاتی بۆنەکانا ئێمە پاکێجێک هەیە ئەیدەین بە گەشتیار کە جوان خۆی ئەیخوێنێتەوە دەست پێ دەکات کاتێک کە تۆ ئەڕۆی یەکەم ڕۆژ شوێنێکی free ە و کاتی گەیشتنەوە تەنها وەرگرتنیەوە ئیتر ئیعتیماد دەکەینە سەر ئەو ڕۆژانەی کە بۆ ئەو شوێنە دیارانەی کە لەو وڵاتە هەیە دوو بە پێی خواستی گەشتیارەکە زۆربەی وڵات کە ئێمە زیاتر گەشتی بۆ کەین ئیستا تورکیا و دوبەی و ئەمانەیە تیایدا ئەو شوێنانەی بۆ هەڵەبژێرین کە گەشتیار پێی خۆشە کە گەشتیار ئەیەوێ بیبینێ وەکو ئەو شوێنانەی کە دایمە ئێوە بەڕێزتان لە ئیعلامەکان ئیستا شوێنێکی وەکو یابانتان پیشان دا ئەمانە ئەو شوێنانە شازانەن کە ئێمەش هەڵیان ئەبژێرین بۆ گەشتیار کە تیایدا بتوانێ سوود لە گەشتەکەی ببینێ و ئارامی شوێنەکە و خۆشی شوێنەکە و جوانی شوێنەکە ئێمە ئەوانەمان کردووە بە پاکێجێک و ئەیینە گەشتیارەکە هەمان شێوە ئەو ئارامی و جوانی شوێنەکانی کوردستانیش ئەکەین بۆ گەشتیارانی کە ئەیدەینێ لە دەرەوە دێتەوە کوردستان و یان لە ناوەڕاستەوە دێتەوە ناوەڕاست و باشوور دێ بۆ کوردستان و سلێمانیش بە تایبەتی بۆی کە بتوانین ئێمەش شوێنەکانی خۆمان و ئارامی شوێنەکەی خۆمان و جوانی شوێنەکانی خۆشمان بەین بە گەشتیارەکان. کاک عەتا لە هەموو ئەمانەیا پارە دەورە بینە وایە؟ فعلا. بۆ نمونە نرخ هەیە ئەگەر پارەیەکی زۆریش بەیت و تیایا نەحەویتەوە و هەیە پارەیەکی کەمیش بەی تیایا بحەویتەوە خۆ سایکۆلۆژیای مرۆڤەکان لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە زۆر ڕاستە. هەیە ئەنی لەم نمونانەمان هەیە؟ بەڵێ زۆر هەیە خۆی وەکو بەڕێزت وتت نەفسیەت و سایکۆلۆجی ئەو شەخسە ئەگەر تۆ هەرچی شتێکیشی بۆ بکەی لێی ڕازی نەبوو هەر لێی ڕازی نابێ بەڵام وەکو خۆتان زان نرخەکان ئەبینی چەنەها کەس هەیە خۆی ئەیەوێ بە تاق تەنیا بە single ی سەفەرەکا ئەمانەی کە بە single ی شوێنی تایبەتی بۆ خۆیان ئەگرن و ئەیەوێ ژوورێکی تایبەت بێ ئاتن نرخی ئەمانە فەرقی هەیە لەگەڵ ئەمانەی کە وتێلەکانیش بە پێی چوار ئەستێرە و پێنج ئەستێرە و سێ ئەستێرە گۆڕانکاری لە نرخەکانیان بێت ئیتر یانی ئەوە کەوێتەوە سەر گەشتیارەکە خۆی بە پێی گیرفانی خۆی کامیان هەڵبژێرێت تۆش ئەوەی بۆ بکەی باشە گەشتیاری کە هەیە. ڕێنمایی تۆ چیە بۆ هاوڵاتیەک کە پارەیەکی ئەوتۆی پێ نیە بەڵێ. و گەشتێکی خۆشیش بکا شوێنی مانەوەیەکی باشیش دەستەبەر بکا بەڵێ. یانی بۆ نمونە کە یەتە نێو کۆمپانیاکان ئەو داواکاریانەی هەیبێ چۆن بێ؟ بەڵێ من ئەگەر وەکو خۆم خاوەنی کۆمپانیا نەبووم بمەوێ بچمە شوێنێک فەرقەکا وەکو بەڕێزت وتت سایکۆلۆجیەتی مرۆڤەکان فەرقەکا لەوەچێ حەز کەم گەشتەکەی من لەڕێی پاسەوە بێ لەڕێی ئوتوبوسەوە بێ بەڵێ. بۆ لەڕێی ئەم پاسە گەورانە بۆی شوێنەکان زیاتر ببینم. نەک وەکو لە پڕێکار بە دوو سەعات و 20 دەقە لە سلێمانی هەڵسم و بفڕم بچمە ئەستەنبوڵ لە جیاتی ئەوە گەشتێک ئەکەم یەم هەر لە کوردستانی خۆمان لە ناو هەرێمی کوردستانە هەولێر و دهۆک و زاخۆ دەبینم و دەپەڕێمە تورکیا و شوێن بە شوێن شارەکان دەبینم و دەگەمە ئەستەنبوڵ ئەتوانم ئەگەر بۆ خۆم بێ ئاوا لەوە چێ کولفەکەشی لەسەرم کەمتر بێ و چێژێکی باشتریشی لێ بینم بەڵام هەموو کاتێک تۆ زۆربەی کات گەشتیارەکان زۆربەی حەزەکا بە ڕێی گروپاتەوە بڕوا هەنێکیش هەیە تایبەتی هەر حەزەکا خۆی و خێزانی خۆی بڕوات ئەمە کە گەر خۆی بە خێزانی خۆی بە تایبەتی ڕۆشت ئەمە تۆزێ گرانترێک ئەبێ لەوەی کە تۆ لەگەڵ گروپاتا بڕۆی چونکە تۆ لە گروپاتا دەڕۆی پاس پاسێک ئەکریت بۆ کاتی گەشتەکە لەناو ئەو شارە یان لەناو ئەو وڵاتەیە کولفەیەک لەسەرە بەڵام ئەگەر سەیارەیەکی تایبەتی VIP بگری بۆ ئەو شەخسە کولفەیەکی کەو لەسەرە تۆ لە کوێوە کامیان ڕێبەرێک باشترە بە گروپ بڕۆی باشترە لەگەڵ کۆمەڵێک خەڵکا بی من بۆ وەکو گەشتەکەت یاخود هەر وەکو عایلە بی یان ئەرزم کردی خێزانەکەی وەکو خۆت بی؟ کاک ئاریش فەرمووی ئەگەڕێتەوە بۆ سایکۆلۆجیەتی ئەو شەخسە خۆی هەیە حەزەکا ڤانێکی بۆ بگری نیو ڤانێکی بۆ بگری سەیارەیەکی نۆ نەفەری بەس خۆی و خێزانی خۆی بێ حەزەکا هەر خۆی بێ و ڕێبەرێکی لەگەڵا بێ پارەی خۆیە حەزیش ئەکا لەگەڵ گروپاتا بڕا بۆ لەبەرئەوەی چەند کەسانێکن یەن ڕێ ئەکەون بەیەکەوە چەند عایلەیەکن ڕێ ئەکەون بەیەکەوە حەزەکەن چۆن لێرە دایمە ئەچنە دەرەوە بۆ گەشتەکان و سەیرانەکانیان حەزەکەن ئەو گەشتانەشیان بەیەکەوە بێ یانی هەمووی ئەتوو ئەکەوێتە سەر شەخسەکە خۆی. باشە زۆر ئەو باش. کاتانەی کە لەگەڵ گروپای بۆ براڤین ئەژین زۆر جار ئوتێلەکان ناچاری یانی لە پاکێجەکان هەیە ئەڵێ فڵانە ئوتێل هەیە بەڵێ. ئەمە شتێکی چۆن ئەڵێی جۆرێک نییە لەوەی کە سایکۆلۆژی کەسەکە لە گەشتەکەیا تێک بچێ گەر بکاتە شوێنی ئوتێلەکە مانەوەکەی بەدڵی نەبێت. زۆر ڕاستە ئێمە بۆیە پێشا پێ دەڵێن پاکێجەکە ئەیین بۆ گەشتیارە خۆی بۆی جوان بیخوێنێتەوە سایتەکە ئوتێلەکانی هەمووی تیایە ئەتوانێ لە ڕێی سایتەکانەوە داخڵ بێ location ی ئەم شوێنە ئەبینێ ئایا دوور و نزیکی لە بازاڕەوە چونکە تۆ شەرت نییە هەموو ڕۆژێ هەر بچی بۆ گەشت ڕۆژی وایە بچیتە دەرەوە بۆ خۆت بە جیا یان ئیشێکی کەت هەیە لە گەشتەکە ئەیکەی یان جاری وایە گەشتەکەت و بازرگانی بەیەکەوە تێکەڵاوەکەی ئەچێ کەیت و ماڵ و مناڵیش ئەبێت لەگەڵ خۆتا لە پێشا ئەدرێتێ یانی ئەڵێ ئەمە ئوتێلی سێ ئەستێرەیە نرخەکەی ئەوەنەیە چوار ئەستێرەیە ئەوەنەیە پێنج ئەستێرەیە ئەوەنەیە چوار ئەستێرەیە بەم مواسەفاتانەوە بەوەنەیە سێ ئەستێرەیە بەم مواسەفاتانەوە بەوەنەیە ئیتر تۆ ئەکەویتە سەر خۆت یانی لەوە پێش تۆ بینیوتە 50% شەستی بینیوە بە فۆتۆ بە باسی ڕەسم بینیتە. 50% شەستەم کرد یانی زۆر کەس گلەیی ئەوەی هەیە ئەڵێ ئەوەی کە لە وێنەکان ئەیبینم کە چوومەتە هوتێلەکەوە ئەوە نەبوو ئەوە نەبوو بەڵێ. کە باسی یانی باسی شتێکی تریش بکەین کاک عەتا خزمەتگوزاری هۆتێلەکان مۆتێلەکان چەندە گرنگن بۆ ڕاکێشانی گەشتیار؟ بەڵێ پێش نەخۆشی کڕۆنا کە بێت زۆربەی زۆری ئەو خزمەتگوزاریانە 80% بۆ 90 ئەبوو کە تۆ ئەو وڵاتەی کە عەقدێکە یان گرێبەستێکە لەگەڵ شەریکەی بەرامبەرێکە گەشتیاری بووە با بەڵام ئیستا بە پێی ڕێنمایە تەندروستیەکان زۆربەی زۆری جیهان بگەڕێ ئەو سێرڤزانەی کە لە پێش کرۆنایا هەبوو ئیستا هەمووی کەم بۆتەوە زۆربەی ئوتێلەکان ئەڕۆی ئیستا حەتا تەنانەت بۆ نانی بەیانیان breakfast ەکە و شتێکە بۆ کۆکاتەوە لەسەر سینەکە و ئەداتی وەکو ئەوەی جاران نییە ئەمە open buffet بێ بتوانی بچی ئەمانە هەمووی کرۆنا زۆربەی زۆری گۆڕانکاری تیا کرد بەڵام لە هەموو حاڵەتێکا من ئەوەنە یانی بە گەشتیار ئەڵێمەوە وەکو ڕێنماییەک کە خۆی جوان بتوانێ قەرار بە ئەگەر زانی ئەم سێ ئەستێرەی بەدڵ نییە و سێ ئەستێرە لەگەڵ چوار ئەستێرە شتێکی کەم فەرقی هەیە بۆی چێژ ببینێ لە سەفەرەکەی یانی لەبەر مەبلەغێکی کەم کە 50 دۆلاری لەوەچێ بۆ 60 دۆلاری فەرق بکا بە ڕەئی من دای عادەتەن لە بەینی چوار و پێنج ئەستێرە هەڵبژێری زۆر زۆر باشترە کە وەکو تۆ بچیتە سەر سێ ئەستێرە. زۆر باشە جا کاک عەتا تۆ ڕێنمایی خۆت بەپێی ئەو ئەزموونەی کە هەتە بۆ گەشتیاران وا باشە کە گەشتیار خۆی هەر لە ماڵەوە لەسەر لاپتۆپەکەی خۆی search ێک بکات هۆتێلێکی بە دڵ بوو هەڵیببژێرێ یاخود بێت لەگەڵ خاوەن کۆمپانیاکان ئەو کەسانەی کە کۆمپانیایان هەیە ڕاوێژ بکا بڵێ چ ئوتێلێک بۆ من باشە کامیان باشترە کە لە گەشتیار خۆی هەردوو ئەنجامی حاڵەتەکە تا ئەوەی بەڕێز دەڵێ ئەوەی کە ئێمەی ئەیەینێ ئەوە پاکێجێکی ئامادەکراوە ئێمە دروستمان کردووە لە ئێمەش خۆشمان دروستمان نەکردووە ئێمە بەپێی ئەو گرێبەستەیە کە لەگەڵ بەرامبەرەکەمان لەو وڵاتەی ئەو شەریکانی ئەو وڵاتانەی کە بۆیان ئەبەین بۆ نمونە دوبەیە تورکیایە ئێرانە ئەمانە بەڵام زۆربەی کات وەکو پێم وتی تۆ VIP کە گروپات بۆ خۆت دروست ئەکەی تۆ خۆت ئەتوانی بە ئیسراحەتی خۆت لە ماڵەوە search کەی فڵانە ئوتێل هەڵنابژێرم فڵانە ئوتێل هەڵبژێرم لەگەڵ ئەو ئوتێلانەی ئێمە کە بەراورد کراوە ئەگەر فەرقێکی وای نەبوو جیاوازیەکی وای نەبوو ئەتوانی ئەمە بڕیاری ئەمە بەی. نابێتە هۆکارێک ئێستا ئەگەر بێت لەگەڵ کۆمپانیاکان ڕاوێژێ بکا ڕەنگە چەندین گروپات ڕۆشتبێ بۆ ئەو هۆتێلانەی کە لە ڕێگەی ئێوەوە ڕۆشتوون خەڵکی چەندین feedback ی هەبێ لەسەر هۆتێلەکان باشە خراپە بەڵام گەر هەنێ جار تۆ خۆت search ێ بکەی لە ماڵەوە بۆ هۆتێلێک ڕەنگە یەکەم جارت بێ بچیتە ئەو شوێنە دواتر پەشیمان بی بڵێی شەڵا پرسم بە کەسێک بکردایە پێش ئەوەی زۆر بچم ڕاستە. ئەمە نابێتە هۆکارێک بۆ ئەوەی کە ڕەنگە لە گەشتەکەی پەشیمان بێ گەر خۆی search ی کرد؟ خۆی ئەوەی کە بەڕێزت دەڵێی search کردن ئەبێتە هۆکارێکی باشتر چونکە تۆ ئەو وەختە خۆت بە ئارەزوی خۆت search ئەکەیت و بە ئارەزوی خۆت دیاری ئەکەی ئەگەر قەناعەتت نەکرد بۆ پاکێجە ئێمە و بۆ بەرنامەی ئێمە دامانناوە تۆ ئەتوانی خۆ شتێکی کە هەڵبژێری پێمان هەڵێیت ئێمەش ئەگەر توانیمان گۆڕیمان بۆ ئەتوانین بیگۆڕین نەمانتوانی ئەتوانین وەکو ئەرزم کردی گروپێکی VIP بە تایبەتی بۆ خۆت بکەین لەسەر ئەو ئوتێل و لەسەر ئەو داخوازیانەی خۆت یان ئەگەر خۆت نەچویت یەکەم جار بێ حەتمەن یەکێکی کەت هاوڕێیەکت دراوسێکت یەکێک کە چووبێت و ئەمانە وتێتی من لە فڵانە شوێن بووم ئەتوانی ئیعتیمادیش لەسەر بڕۆی یان وەکو بەڕێزت ئەڵێی زۆر زۆر پێمان خۆشە ئێمە ئەگەر یەکێ بێتە لای من و بڵێ کاکە من ئوتێلەکانم پێ پیشانە ئەوەی کە offer ە لەبەر دەستە خۆشی لەگەڵما چەند ئوتێلێکی پێ بێ بگرە من پێ خۆشحاڵم بۆ چونکە خزمەتگوزارەکەم ئەو وەختە ئەگەر لە سا من حەفتا هەشتای بەمێ لەگەڵ خۆیا بە ڕاوێژی خۆی بێ لەوە چێ بێتە سا 85 بۆ 90. باشە کاک عەتا ئیستا جۆرێک لە گەشتکردن پەیدا بووە کە کەسەکە ئەچێتە وڵاتێکی تر ناچێ بۆ ناوچە گەشتیارەکان ئەچێتە ناوچەیەکی گەشتیاری لە هوتێلێکا ئەمێنێتەوە هەموو خزمەتگوزاریەکانی تیایە تر هەمە هەر لە مەلەوانگەیە هەم لە زۆر جار هەندێک نمایشی سەما و گۆرانی و میوزیک و کۆمەڵێک نمایشیشی تێدایە هەفتەیەک تیا ئەمێنێتەوە هێشتا تەواویشی ناکا یانی زۆر ئەمەمان بینیوە بیستوومانە. ئێستا داواکاری پێشکەشکردن بۆ ئەم جۆرە گەشتانە هەیە یانی زۆرترە یان زیاتر ئەیانەوێ ناوچە گەشتیاری و شوێنەوارەکانیش ببینرێت؟ زۆرە. ئەوەی کە بەڕێز دەڵێت زیاتر ئەمە کە ئێمە ڕووبەڕوومان ئەبێتەوە لەو بنکە گەشتیاریانەیە ئەوە زیاتر لە لەو پێنجەستێرەکانیشە ببورە بەڵێ لە مونتەجع گەشتیاریانەیە کە زیاتر لە ڕیزۆرتیان پێڵێن ئەمانەی کە لە تورکیا بە تایبەتی لە شاری ئەنتالیادا هەیە زۆربەی زۆری ئەو گەشتیارانە بەڵێ ئەیەوێت ڕیزۆرتێک هەڵبژێرێ کە full board بێ یانی هەموو شتەکانی ئایدی ئەو ئوتێلەکە بێ و ناچێتە دەرەوە خۆی ماڵ و مناڵی خۆی سوود لەو مانەوە ئەبینێ کە لەو هوتێلایە چونکە گەر تۆ بچی گەشتێ بکەی بۆ ئەنتالیا بە دوو ڕۆژ سێ ڕۆژ هەموو دوو ڕۆژ هەموو ئەنتالیا تەواوکەی بەڵام ئەو گەشتەکەی خۆی لەوەیا باتە سەر کە لە هوتێلەکە ئەمێنێت تۆ زۆربەی زۆری ئەوەی کە ئەو ئەیەوێت لە وتێلەکە فەراهەم کراوە هەر لەو پێداویستیانە و خۆشیانەیە بۆ مناڵەکەی و بۆ خۆشی و بۆ خێزانیشی. نرخەکەیان چۆنە؟ ئەوە جیاوازە لەوەی نرخەکانی بەپێی گەشتەکە؟ هۆتێل بەڵێ بەپێی هۆتێلەکان گرانترە یا ئەگۆڕێت. هەرزانترە؟ هاتن هەرزانتر گرانترێک ئەبێت چونکە بەپێی هۆتێلەکان فەرق ئەکا هەر لە نێوان پێنج ئەستێرەکان و لەم پێنج ئەستێرە بۆ یەکێکی تر فەرق ئەکات. زۆر باشە جا کاک عەتا ڕەنگە کە خۆمان search ئەکەین ئەو هۆتێلی کە ڕەنگە نرخەکەی گران بێ پێنج ئەستێرە بێ لاپەڕەیەکت بۆ ئەکاتەوە یەک دنیا تایبەتمەندێتی هەیە ڕەنگە هەنێ جار هەر فریا نەکەوی بیخوێنیتەوە ئەوەنە زۆر بێ خۆی لە خۆیا پێویستەکا ئەو کەسەی کە ئەچێ گەشت ئەکا ئەگەر بێ هۆتێلێکی زۆر باش بێ کە هەڵی بژاردووە ئەو تایبەتمەندێتیە سەرەکیانەی کە پێویستەکا یەکسەر چاوی بچێتە سەری بیبینێ لەنێو ئەو لاپەڕەی کە بۆی ئەکرێتەوە زیاتر چین ئەو تایبەتمەندێتیانەی کە بڕی پارەکەی ئەو پارەی کە یا بۆ ئەو هۆتێلەکە بڵێ قابیلیەتی من ئەچم بۆ ئەم هۆتێلە. یەکسەر ئەوەی کە سەرنجی بەڕێزت ڕاکێشێ شوێنەکەیەتی location ی دوور و نزیکی لە سەنتەرەوە دوور و نزیکی لە کەنار دەریاکانەوە جۆری ژوورەکان ئایا ئەم ژوورانە sea view ە یان نیوەی sea view ە و نیوەی لەسەر باخی ناو هۆتێلەکە یان لەسەر city view ە ئەمانە ئەو شتانەن service ەکانیشی کە ئایا پێت دەڵێ ئەمە تەنها breakfast ە یان breakfast و نانخواردنی نیوەڕۆیە کە half board ی پێڵێ یان full board ە یان ئەمە open buffet یە بۆ هەموو شتێک هەر لە بەیانیەوە کاڵەسی هەشتی شەو تا دوانزەی شەو ئەمانە هەمووی ئەو شتانەن کە گەشتیار ڕاکێشن لۆ شوێنەکەی خۆشی شوێنەکەی ئەمانەی کە ئەرزم کردی ئەمە ئەو شتە ئەساسیانەن کە لە مەرجە ئەساسیانەی کە لە هوتێلەکە یەکسەر بەڕێزت ڕائەکێشێ و ئایا مانەوەی مناڵەکەت ئایا تۆ مەشغوڵ نابی بە مناڵەکەت کە ئەگەر لەناو یەکێک هوتێلەکە مناڵی پێ بێ ویستم پرسیار لەسەر ئەوە بکەم زیاتر چی باشە ئەو هۆتێلەی کە هەڵی ئەبژێرێ زیاتر چۆن چۆنی بێت زیاتر تایبەتمەندێتیەکانی بۆی مناڵەکەشی بە هەمان شێوە. فعلا زیاتر بۆی تۆ سوود ببینی لە گەشتەکە و خۆشی خۆت ببینی ئەبێ ئەو ئوتێلانە هەڵبژێری کە زیاتر تایەتی وەکو دایەنگا وەکو ئەو شوێنانە کە ئاگای لە مناڵەکە دەبێت لە کاتێکدا بەڕێزت دەچیتە مومارەسەکردنی یارییەک، مەسبەحە، تێنسێکە، هەرچییەکە، ئەو وەختە ئەتوانی مناڵەکانت لە شوێنێکی ئەمینا بەجێ بێڵی و کە ئەویش عەینەن وەکو بەڕێزت ئەتوانێ مەلەی خۆی بکات، چەند کەس هەیە لە ناو ئوتێلەکە ئاگاداری ئەبێت و هیچ ترسێکت لێ نابێت کە تۆ مناڵەکەت لە شوێنێکا بەجێهێشتووە و دوایش ئەچی وەریەگریتەوە و عەینەن خۆشیەکەی بەڕێزیش دەبینی. باشە کاک عەتا ئێستا باسی زۆر ئەمە پەیوەستە بە سایکۆلۆژیای مرۆڤەکانەوە، هەندێک کەس پێی خۆشە بچێتە شوێنێک، دورگەیەک کە دەستکردە. زۆرجار شوێنی مانەوەکان لە دار دروستکراوە یان بینیومانە لەسەر درەختێکی بەرز لە بەرزی 20 مەتر هۆتێلێکی بچووک دروستکراوە شوێنێکی دوو نەفەرییە یان بینیومانە لە چەند وڵاتێک تەنها شووشەیە و کە شەوەخەوی تەنها ئەستێرە و ئاسمانە لێ دیارە یانی هەندێک شتێک کە دەستکردن. بەڵام کەشێکی زۆر ئارام بۆ مرۆڤ ئەبەخشن. لای خۆمان خواست لەسەر ئەمانەش هەیە، ئەمانەش یەکێکە لە پێوەرەکانی شوێنی مانەوە. بەڵێ خۆی دوای پەرەسەندنی گەشت و گوزار بە تایبەتی لە ساڵی دوای 2014 وە ئیتر هەموو جۆرە گەشتیاریەک هەموو جۆرە شوێنەکان خواستی خۆی هەیە هەر یەکە و بەپێی سایکۆلۆجیەتی ئەو شەخسانە ئەو گەشتیارانە کە دەڕوات ئێمە زیاتر ئەوەنە باسی دەرەوە حەتا لای خۆشمان ئیستا زۆربەی زۆری هوتێلەکانی خۆشمان زۆر بە سوپاسەوە لە شاری سلێمانی چەنەها هوتێل هەیە کە زۆر شت دابین دەکا بۆ کاتی گەشتیار هاتن یانی شوێنی مانەوەی مناڵ بەجیا و شوێنی مناڵ و دایک و باوکی بەجیا ئەمانە لای خۆشمان یانی وردە وردە دەستی پێکردوە کە شکور لای خۆشمان کە دەتوانین ئێمە زۆربەی شتێکی جوان بەرنامەیەکی جوان بۆ ئەو گەشتیارانە کە دروست بکەین کە لە دەرەوە دێن نمونەت بۆ دێنمەوە لە 2019 ئێمە توانیمان لە وڵاتی سینەوە لە هۆڵەنداوە لە ئیسپانیاوە کە گەشتیارمان هێناوە بۆ ئێرە یانی شوێنی واوایە کە هەڵمانبژاردووە لەگەڵیانا ڕۆشتوین زۆر زۆریان پێ خۆش بووە و مانەوەی هوتێلەکان باوەڕتان هەبێ خۆیان لێیەوە یانی پێیان وتین ئەم هوتێل و ئەم هوتێلانەمان ئەوێ لە شاری واتە سلێمانی و ئێمەش لە لەگەڵ هەولێر و دهۆک. ستاندارەکانی جیهانا ئەڕۆی بۆ نمونە ئەوەی ئێمە هەرێکەمان بای خۆی سەفەرێک دوانی کردبێ لەواچە لە ژیانیدا هەندێک هۆتێل و مۆتێلت بینیوە کە پێنج ئەستێرەییە سێ ئەستێرەییە چوار ئەستێرەییە هەندێک تایبەتمەندی و خزمەتگوزاری هەیە لەوێ ئەیبینی زۆر جار ئەڵێی تۆ بڵێی لای خۆشمان وابێ وایە لای لای خۆشمان. خۆشمان خۆشبەختانە ئەگەر واش نەبێ بەرەو وەکو ئەوانمان لێ دێت دەچین بۆ ئەوان بۆ چونکە لە ڕێنماییە گەشتیاریەکان لەو خولە گەشتیارانەکانی کە ئیستا دەکرێتەوە زیاتر کە بە هاوکاری ئێمە لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی گەشتوگوزار لەگەڵ بەڕێوەبەرایەتی فڕۆکەخانەکان کە ئەمانە ئەکەین دایمە ڕۆشنبیریەکی گەشتیاری تەندروستی باش ئەدەین بۆ کارمەندانەمان یان بۆ ئەو گایتانەی کە لەگەڵ گروپاتانە دەڕۆن یانی هیوادارم ئێمەش بچینە ئەو ڕیزانە بەڵێ ئێمەش هەنگاوی باشمان ناوە هوتێلە چوار ئەستێرە و پێنج ئەستێرەکانی شاری سلێمانیش یانی کوردستانیش بە گشتی ئەوانیش لە هەوڵی ئەوەدان کە ئەگەر وەکو ستانداردی جیهانی نەبین بگرە بگەینەوە بەوانیش ئێمە شوێنی باشمان هەیە و شوێنی حەوانەوەی جوانیشمان هەیە لە شاری سلێمانیە کە دایمە پێشوازی لە گەشتیاران ئەکەین. زۆر باشە جا لە زۆربەی ئەو کە لە search ی ئەگەر لە لاپتۆپەکەتەوە search بکەی لاپەڕەیەکیش دانراوە بۆ feedback ی خەڵک لەسەر ئەم هۆتێلانە چۆن چۆنیە لای خۆشمان ئەمە هەیە یانی ئەو کەسانەی کە سەردانی هۆتێلەکانی لای خۆمان ئەکەن بە شێوازێکی گشتی ئەگەر ئەمە هەیە feedback یان چۆنە بە بەراورد لەگەڵ هۆتێلەکانی کە لە دەرەوە ئەکرێت؟ خۆت ئەزانی دایمە feedback لە سێ ئەستێرەیەک و بۆ چوار ئەستێرەیەک و پێنج ئەستێرەیەک فەرقەکە ئەو گەشتیارانەی کە ئێمە زۆربەی زۆرمان هێناوە هەتا بە دوای ئەوە وەکو search ێک وەکو ڕاپۆرتێک ئەیانێین ئەڵێن بێ زەحمەت ڕەئی خۆتمان پێ بە ڕاو بۆچوونی خۆتان یانی زۆربەی زۆری من ناوی هوتێلەکان نابەم لێرە بۆی نەبێتە ڕیکلام بۆیان کە ڕاپۆرتی خۆیان ناینێتەوە بە document لامانە یانی 80% 90% ڕازیبوونی خۆیان دەربڕیوە و ئێمەش پێشووتر کە ئەچین بۆ لایان یانی ئەوانیش زۆر زۆر بە هاوکاریی باش وێنە ڕێمان بۆ چونکە ئێمەش ئەمانەوێ جوانترین خزمەتگوزاری خۆمان لە کوردستان و لە سلێمانی بە تایبەتی پێشکەش بەو گەشتیارە بیانیانە بکەین بۆی کە سبەینێ ڕۆشتەوە ئەوانیش بگەڕێنەوە جاری دووەم و سێیەم. من وەکو ئەرزم کردی ئێمە ئەو کرۆنا نەهاتایە باوەڕت هەبوو یانی لە ساڵی 2020 گرێبەستێکی وامان کردبوو لەگەڵ ئەو شەریکە سینیانەی کە هاچووی کوردستانەکەن یانی ئیستا چەند جار چەنەها پاسی ئەبینی کە لە ناوەڕاست و باشوورەوە دێت ئەوانیش یانی گرێبەستێکی وامان کردبوو کە هەر دوو مانگ جارێ سێ مانگ جارێ ئەم شاری سلێمانیە پڕە بوو لە چوار پێنج پاس کە گەشتیاری سینی و ئەهاتن بۆ ئێرە. باش زۆر باسی view و بڵنە ڕووێکی ناو باخ و ڕووێکی سەر دەریا و ئەمانەمان کرد جۆرێکی تر لە گەشت هەیە پێڵێن گەشتی جوڵاو لە نێو باخیرە و بەلەمە گەورەکاندا ئەنجام بدرێت کە ئەویش بۆ خۆی ئۆتێل و مۆتێلی پێنج ئەستێری و سێ ئەستێری و هەموو جۆرەکانی تیایە ئەم جۆرە گەشتە لە کوردستانە تا چەند بۆ هاوڵاتیان فەراهەمە یان خەڵکێک خواستی لەسەرە؟ وەکو دواین پرسیار. بەڵێ خۆی وەکو ئەرزم کردی هەموو شتێکی تازەگەری دایمە خواستی لەسەر بەڵام ئێشتا ئەو نەوعە گەشتانە نەگەشتوتە شاری سلێمانی و ناو کوردستانا بە گشتی ئەو کە بەڕێزت دەڵێ لەسەر باخیرەکانە بەڵێ بەپێچەوانەوە. بەپێ بەڵام لە دەرەوە زۆربەی زۆری کە دەچێت ئەوە لە ئەنتالیا و لە ئالانیا ئێمە یەکێک لە بەرنامەی ڕۆژەکانیان ئەوەیە کە ئەو بەرنامەیە کە داوا ئەکەن و بۆشیان جێبەجێ چونکە بەپێی کرانەوەی شوێنەکە ئەمانە لە بەرنامەکان ئەوێ تۆش ئەبێ بۆی فەراهەم بکەی بەڵام وەکو ئێرە جارێ نەگەیشتووە هیوادارین تر وردە وردە بەپێی ئەو بەرنامەی کە هەیە لەلایەن حکومەتەوە لەلایەن وەزارەتی گەشتوگوزاریەوە کە بتوانین ئێمەش هەنگاو بە هەنگاو بتوانین بەرنامەکانمان بگۆڕین بتوانین حکومەت هاوکاریمان کا بۆی ئێمەش زۆربەی زۆری ئەو گەشتانەی کە لە دەرەوە هەیە ئێمەش بتوانین بیانهێنین لە ناو کوردستانا و لە سلێمانیا جێبەجێ بکەین. بەڕێز عەتا ئەنوەر، سەرۆکی کۆمەڵەی کۆمپانیا و نووسینگە گەشتیارییەکانی شاری سلێمانی سوپاس بۆ ئامادەبوون و سوپاس بۆ سوپاس ڕوونکردنەوەکان. بۆ وتەکانت.